سڵامێ گەرم نینەرە وەشەویسەکا بەرنامە ڕۆژیاری ئی وەختە تا وەش و شا بۆ. ئایزا جە بەرنامە و ئارێمانە بەچن بەشێ جیە ئی نامێ چەنی تا ئارزو کەرو کە مایە و ڕەزامەندیشمێ ئازیزی بۆ. چی بەشەنە ملمێ پێی کە شەکاو هانەو دنی وە سەرگەتێ کە چن جوانێ بە ویر و ئاوەزی بەرزیشا پێی پارێزگاری کردەی جە ژیوگە و زەریف و هەورامانی وێ بەخشانە هورسێنێ بە نیارە و دانەوێڵەی و واردەی پەی پەلەوەر و گیاندارە کەشیەکێ. چون جە وەرز و زمسانی نە هەر پاسە کەم زاندێ بە زەحمەت واردەی شا گیرمێ. فەرماودێ بلمێ پەی ئی بەشەیە. کۆمەڵێک گەنجین بێ ئامێن مێ پێگەرە دانەوێڵەچێ ماردەن پەی ئی تەیر و چیوی کە وەروێ فرێ وارێنە بازار حاڵی دان دان و واردە چێو شا دەسگن و وەروانەی کە مەناوە ژینگەنە دلێنە نەشا هەر ئی هەرمانێ ما کردێنە کۆمەڵێ گەنجێن مێ ئامێن مێ دانەوێڵەچێ ڕۆ کەرمن پەی تەیر و چیوێ دانەوێڵەکە ئی دەبۆ ئاوچیوی هەن وەروانەی ژینگەچوی پیس نەبوو کە ئاوەکەی وەرێ و فڕەژمەی ئێمە دووبارە بە کارش مارمێوە دانەوێڵە چێوەکە شکەرمێنە یا گەنم نێمە شەریا ورژ واسمێ دارەکاوە وەروانەی کە کەری سەر وەروەکی دانەوێڵەکە دیار مەمەن و یا سەر و تەوانەکە و منیەمێ شارە دەبۆ چێوەکە ورژ واسمێ دارەکاوە پەی ئانەی کە تەیرە ئا تەیر و باڵندە و چێوە تاوە بە ئاسانی دان و چێوەگەش دەستگن و وەرۆژ ئا تەیر و چێوە لێ وەروەکینە فرە مەتاوە و دارەکاوە ئالتەرا بە ئاسانی تاو دان و چێوەکەی وەرە و سوود ژوەنە ورگێرە و ئینشەڵا ڕۆی ڕۆکا تەریش هەر بەردەوامی بیمێ سەری کار و چالاکیە و ملمی ئاگەکە تەریش ئارۆ ئامێن می مەنتیقە کەشە وەروچێوەی دەوروبەر و هانە و دنی و سەرگەتی، ئیشەڵا ڕوەگای تەری ملمێ یاگێ تەر ئی کار و چالاکیە بەردەوام بوو. وەڵا ئی داواکاریمانن ئایشە هەر پێسە ئێمە تاوا هەرمانەی کەرا وەروانەی چا یاگێ چەنە ئا باڵندە و تەیر و چی و کە مەتاوە واردە و چی و وێش دەس گن و بە ئاسانی یاردیشا وەروانەی مەناوە و ژینگەنە کە فرە و باڵدار و داڵ ئا تەیر و چێوەیە هەن شا کە دلێ نەپشە و نەمەن و جیانەنە. وەڵا ئێمە بە تەمێنمی هەر نەک هەر زمسانێ و کات و وەروەکێ نەبۆ ئی کار و چالاکیە کەرم ئینشەڵا وەرزەکا تەریج هەر بەردەوامی بێ و هامنێج هامنێ شەنە واچمێ ئاو و چێو کەمە بەعزێ یاگێنە هانۆ چێوش نیا چەنە ئیشەڵا ئێمە هەر ڕاو ئی دەباوە بە کار شامارمی ئاو و چێوش کەرمێنە پەی باڵندە و چیو یان هەر پەی حەیوانات و چیویج هەر ئیسفادە ژەنای پەیایشایچ. وەڵا بەتەما هەرمی واز چی کارو چالاکیە نارمی حەر بەردەوامی بیمێ و بەتەمانمی بلمی پیاگە کاتری چم گەنجێنمێ و بەردەوامی بیمێ و وەڵا هەر وێما پێسە کۆمەڵە گەنجا هیچ ما داوین کردینمی و هیچ کەسێ هیچ شێوێ هینیش نەکردینمی یارمەتیش نێن. وەڵا داواکاریمانن بەس هەر ئی یاگی نەبوو جە یاگەکا تەری و خەڵک و یاگی تەری و داوا کەرمی چی گەنجا ئی کار و پیشەیە کەراو. من وەکو چالاکوانێکی ژینگەیی ئەمڕۆ بە هاوکاری کۆمەڵێ گەنج هاتینە ناوچە سەختای وەفراویەکانی ناوچەی هەورامان بە مەبەستی ڕۆکردنی دانەوێڵە بۆ ئەو باڵندانەی کە بە زەحمەت ئەتوانن خۆراک بۆ خۆیان پەیدا بکەن. تەبعەن ئێمە زانین کە ئەو دەمانەی کە بەکارهێنێ بۆ ئاو خواردنەوە کە کاتێ ئێمە فڕێ دەین زیانی ئەبێ بۆ ژینگە چونکە ماوەیەکی زۆری وێت ئەتا لەناوەچێت جا ئێمە لێرەوە توانیمان دوو ئیش بکەین هەوەی کە بتوانین کە ئەو دانەوێڵە ڕۆ بکەین بۆ باڵندەکان و هەم ئەوەی بتوانین کە ئەو دەبانە سەر لەنوێ بەکاریان بێنینەوە. ئەم جۆرە چالاکیانە بەڕاستی ئەتوانم تا ڕادەیەک بڵێم ئیسفادەیەکی زۆری بێت بۆ ئەو باڵندانە چونکە بەڕاستی ئێمە بزانین کە یەکێک لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی جوانترکردنی ژینگە و یەکێک لەو هۆکارانەی کە ئەبێتە زیاتر مانەوەی باڵندەکان ئەوەیە کە تۆ لەم جۆرە چالاکیانە بەشداری بکەیت و دانەوێڵە ڕۆ بکەیت بۆ باڵندەکان. دابینکردنی ئەو پێداویستیانەی کە زەروور بوون بۆ باڵندەکان و ئەو شتانەی کە بیهێنین بۆ باڵندەکان ڕاستیەکەی زیاتر لەسەر ئەستۆی هەموو ئەو هاوڕێیانە بوو کە لێرە بەشداریان کرد. ان شاء اللە لە پلانماندایە کە لە ڕۆژانی داهاتووە کە بتوانین سەردانی ناوچەکانی تری هەورەمەند بکەین بە مەبەستی ڕۆکردنی دانەوێڵە بۆ باڵندەکانی ئەو شوێنە. دەستا وەش بۆ پەی چالاکیە بەڕاستی ئێمە کۆمەڵێ کەسی وەرێ ستێنمێ پی هەرمانە جوانی پێسە کەلتورێەوە پێسە نەریتێەوە کە باو باپیری ما وەرێ ستەن پەنەش کات وەروواراینە کۆمەڵێ کەسێ ما بیێنی وەرێ ستێنێ بە ئاڵف کردێ پەی حەیوانەکە دان کردێ پەی تەیر و تیوری ئیمەش هەر سەر بەردەوامیەی ئا کەلتورە جوانەیە کە پێشینان ما بیەنشا ورمێ زین بە دان کردێ پەی تەیر و تیورەکە ئاڵف کردێ پەی حەیواناتەکە وەروانەی جەکاتێوەنە کە وەروە وارۆ ئی باڵندەی ئی گیانەوەرێ مەزانە بلا کۆگە چیۆکەشا دەزگنە بەڵام ئێمە فرە یاگانە چیۆکاشا پێکەرمێرە وەروانەی کە ئەوراشا نەبۆنە و بەیا ئیسفادە چی گەنمەیا کەرا چی ئاڵفە کەرا چی نانە ڕەقە و چێوەیە کەرا کە ئیسفادە چەنە کەرا و مەناوە هیوادار نادماو ئێمەی چن گەنجێوە چن نەوێوە تەرێ بەیا دماو ئێمە جیاتیانەی بەیا ڕاوە کەرا و تەیر جیاتیانە بەیا ڕاوە کەرانە و تەیر و تیرەکە دلێ نەبەرا باور بێزا بە دان ڕۆکەردەی پەی ئی تەیر و تیرێ پەی ژەرەژەکە چین وەشای مباینە ور بێزمی کۆمەڵە ژەرەژی جوانی وانە هەم سروشتەکە ما پەنە جوانە هەم ویشما جەلایەنی سروشتی وە فرە فرە پەنە ماوەش بوونە ئیسراحەت هیچ پەنە کەرمی هیوادارنا فرە و خەڵکی جیاگەکا وێشاوە جەدەگاکا وێشا ور بێزا پی کەلتورە جوانەیە وەر و ئانەی ژینگە و ناوچەکەی ما پاریزیونە و دلی نەنەشو. بەڵێ ئی باڵندە و ئی تەیر و تویرە کەی ناچی مەنتەقەی مەنە بە تایبەتی پێسە ژەرەژێ پێسە قژاڵکەی واچمێ کۆمەڵێ تێری جوانی نیە ئەگەر بایە و ڕاوە شاکەرمێ دلی شانە بەرمێ سروشت و ناوچەکەی جە دەس میەیمێ یانی سروشتەکەمان بە کۆمەڵێ تێری ئشناسیۆ کەرگە سیاوێنێ بولبولی حەوڕەنگێنێ ژەرەژینێ کوڵە فڕەن کۆمەڵە چی پاتێرێ ئەنواع جۆراجۆرێنێ من ئیسە نامەکاشا مەزانوو بە حەقەت وێش جوانیە فرەتر بەخشو بە ناوچەکەی مەگەر یە سەردان وێگەی کەر و ئی تێر و تێرەیە وین و نیشانەی ئانەی نەکە ئێمە تێر و تیرەکەمان پارزنان ورستێنمی بە ژینگە پاراستەی ناوچەکەیمە. فرە دەس وەشی جەگل لایە کەرونە هیوادار نا خەڵکێ وە فرەیج ور بیز و پی نەریتە جوانە جیاتیانێ ڕاوێشا کەرمی دریشا نەبەرمی ور بیزمێ بە پاراستنایشا پاراستیشا چەنی بۆ بە وەی کردەیشا بۆ بە دانیایلەی بۆ پەیشا ئی جارەکەوە ئا حەیواناتی تریشە هەر تێر و تیر نا کەڵە کیوین بزە کەشین ئینیشا تاومی ئاڵفچی و شا پێ کەرمیرە جیاگە دوورەکانە وەروانەی مەناوە و دلنە نەشە. بەڵێ هەر جە باو باپیری ماوە کە ئیمە ئژنەویان ما خەڵکانێ فرێ بیێنێ فرە ئهتمام شادان پی تەیر و تویرێ گێڵناوە چنەها ڕاوچیێ بیێنێ کە ڕاوەشا کردێنێ کە لوێنێ ڕاوەشا کردێنە تاوان شا فرە و چیوەکە بە دەس بارا بەڵام چن دانێوە شا ورچینێن وەروانەی کە مەناوە جیل بە جیل پەی دماتەری نەوێ و زاوە و فراوانتەرێ با ئینە ئانەی وزۆڕوە کە تاوەکو ئیسە کە ئیمە قسە کەرمێ چنەها تێر و تیری جوانێ چنەها چیوی جوانی وینمی کە ناچەکانمان مەنینیوە ئانەج هەو ئانەن کە خەڵک و لاوێ ما خەڵکی هەورامانی فرە فرە حەساسە پانەیە کە ژینگەکە وش پارێزن و نەریتەکە وش پارێزن و گرنگی بۆ بە باڵندەکاش بە گیانەوەرەکاش هەر پەوکای کە وینمی ڕۆژانە ئێمە چەنەها چیوی جوانی وینمی جە سروشتەکە وێمانە ئێمە جوری ستنمی پی هەرمانە جوانی وەروانەی دما ویشما دێنە نەشاو هەرمەناوە. هیوادار نا جە داهاتوونە چینەی بدماوە خەڵک و ناوچەکاتەری کە ڕۆکەرا یاگەکا ژینگەکەی پارزنا دارەکا نەبڕاوە باڵندەکا پارزنا دلشانە نەبەرا ڕاوە شانە کەرا فرە و ناوچەکا هەرێمی کوردستانی بە تابەتی مەنتەقە هۆرامان و وێمە ژینگەوە فرە فرە جوانە ژەن خەڵکانێ دوورەوە مێ پەی سەفرە و سیاحەتی پەی گێڵای پەی ئیسراحەت و وێش کە ئی چیوا وینۆنە پەنەش معجبا پەنەش وەشی وینۆ هیوادارنا ئینەیە دلینە نەشۆ و خەڵکەکا تەری جیاکەکا تەری نە سروشتەکە وێشا پارزنا وەروانەی بمەنەیۆش سروشتی جوانی ئیمەج ئیسفایەوە شەنە کەرمێنە و هەردووی لا تەمام کردەی ترینی می جەڕوو ژیان و تەبیعەتیوە. ئارۆ کۆمەڵێ گەنجێ کۆمەڵێ گەنجێ خۆبەخشێ خورماڵی خورماڵ هەورامانی پاسە بزانوو کە هەرمانێ ژینگەیی فرعالەشە ئەنجام دێنێ لوێنێ واردەشە دابین کردن پێی پەلەوەرەکە پێی گیانەوەرەکە ئانێکە ئینێ کەش و کۆکانێ ئانێکە ئینێ دەشت و دەرەکانە ژیوە جەڕوێ پێسە ئارۆێنە کە وەروەن هەڵبەتە لە سەرتەرەوە وەروەن مەنتەقەی مەنەیسە وەشە بەس لێ مەنتەقە کەشەکانە وەروێ عالە وارێنە پی حاڵە کەمتەر واردە دەس گنۆ پێی ئاژەڵەکە پێی باڵندەکە ئی کۆمەڵە گەنجە ورسن هەرمانێ فرە عالە شا کردێنە کە یاگی دەس وەشینە یاگی ئەرێ نرخاینە یاگی یانە کە ئێمە گرمە پاڵپشتی ئی جۆرە فکرا کەرمی ئی جۆرە هەرمان و چالاکیا کەرمێ کە تاوان شا واردە و چن ڕوێوە پێی کۆمەڵێک جە گیاندارا پێ مەنتەقەی دیاری کریای دابین کەرا بە ئومێد وانەی کە ئای ژیان جە دەس نا چونکە بەڕاستی کە ئێمە دماجار باس باس و ژینگەین یانی ئێمە پسە هەم پسە چەلەگوانێ ژینگەی دەزوەشی کەر و پاوانەیش نە ئانێ ماچ ماچ و ژینگە تەنها ئێمە نیە نوێ پسە ئینسانی کە یاگێ دیاری کراونە ژین مێ بە باڵندەکاوە جوانە بە دار و درەخت و سەوزایەکەیەوە جوانە مشم گردمە هاوکاری بیمێ تەمامکەری بیمێ پاڵەوانێنە کە تاومێ ژینگەیەوە جوان فەراهەم بارمە پێیانەی کە تاومێ نەوەکا داهاتووی دەسما دەستوەشیما وەنەکەرا دەسما پێکەش ناکەواچە باو باپیران و ئێمە ئا خەڵکە کەوەڵ ئێمەنە ژیوێنێ کارێ وەشا کردن کە ئێمە ئارۆنە ژیانێوە عالتر پاکتر پێ ئێمە دەستەبەر کەرا هەڵبەتە ئینە کارێوەن یاگی دەست وەشین دەست شاوەش بۆ پەنەشا ماچمێ شمە بەردەوامی بیدێم پاڵپشتی تا کەرمێ شمە ئەی هە جۆرە هەرمانا کەردێ نەوە داهاتووی بە دڵنیاییەوە دەست وشتاوە نەکەرۆ. شمە چی جۆرە کاراتا سەر دێ مئبیدێوە خزمەت کردەی بە باڵندێوە بە گیاندارێوە بە دارێوە بە درەختێوە هەر یاگێوە هەن دماجار ملۆ کۆ خزمەت و ئینسانیوە گۆ خزمەت و ئی ژینگەیۆ ئی وڵاتێیۆ ئی زەمینەیۆ کە ئێمە چەنە ژیرمێ کە گردش خزمەتە بە کۆ مرۆڤایەتی هەر یاگێوە نەبۆ چونکە ئێمە عال زانمێ کە هەر دارێوە هەر یاگێوە نەبۆ مانا شا مانا سەوزایین و دروس کەردەی ئۆکسجینێ تازن پێ ئی ئینسانە هەر یاگێوە هەنێ کەواتە کۆ کەژانەنە دەس وەشی ماهن پەنەشا ماچمی دەس ساوەش بۆ بەردەوام بی بیدێ بە گرنەوەی مە پاڵپشتی تاوانە کەرمێ. وەڵایی با من پساچی یەک یەک تێبینی واچۆ قەوسێوەنە ئارۆنە بە بۆنە و جاران کە هەر کەسێوە هەر واردێ وەرێ کۆ سفرەکەیش کەرێ وەردەم و واچمێ ئا پەلەوەری کە بێژ. ئیتر واسمێ کەرش لێ قاپێوە دلێ چێوێوە یا لێ ئاخوڕێەوە ئانێ کە بێژ پێ ئا ئاژەڵاشە کە بێ نێش کە گەورێشە بەڵام ئارۆنە یۆجە ینی زیانە ژینگەیە فرە گەورەکە ئانێنە کە چێژامان تەنەکە و خوڵێ ئامان یانی چێوەکەش کەرینە بە زەرفە سەفەریەکە بە عەلاگە سەفەریەکە دووبارە کەریشنەوە سەرەکەش منەیەوە کە ئینە ئی واردە کەمەنەنۆ واسمێ پاشماوە و عایلەوە پەنج نەفەرین ڕەنگە یانت مای قاپێوە واردەشەنە دروست بووە. ئینە سەر نریەوە ک هیچ کەس ئستفادە شەنە مەگەد ماجای برۆ ففڕ دریو من چێگەوە یعنی دوێ دە ئاوێ یەکەم شا داوەن و گرد بیان جێم و پێ گرد و خێزانەکە تری پێ گرد و عایلە و یانەکە تری ئانەنەکە ئاواردەی کە وەرمێش کە چەنەما زیا کەمەنەوە بڕجان بانە کەرمش دلێ تەنەکە و خوڵەکی ما و سەرش بنیێمێ و تەنانەت ئەگەر پشیلەوە مەزان و مریشڵەوە هەر باڵندە و هەر چێوە چەنەش وەرو ئینە پساچ هەم خێرەوە نەو پێت و هەم گیاندارەکەی ژیانش پەمان پارێزیان ئینە یەکەم تێبینی باواردەکەی ما نەکرم یاگێ داخرا دوم جار ئینسان جای چەند ڕاش گنو یاگێەوە ئی یاگی تەسەور کەری ینی ئاوێوە شەنەنە ینی واردەوە هەن بە ئی واردێ حەس ئێران کردیانی کملی سەیران چنیت بەعزێ چێو بەری بە ئانش کە واردەن. چاگە جاش بازە سەر و تەوەنەوە یاگەوە دیاری کریانە جاش باز بە ئا باڵندە و ئاژەڵی دما تو ما ئیسفادە چەندان چەنە کەرا. بە پێچەوانەوە ئانی کەمەنەوە جە تو سفرەی سەفەرین مەزان و قاپی سەفەرین چە ئی پلاستیکەکی بارە لێ تەنەکە خۆڵەکی. جە ڕاستینە تەنەکە خوڵی پەیانەی کریان یانی هیچ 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 واچمێ دنیاوەنە نییە واردە کریۆ یاگی و کەپس کریۆنە و هیچ کەسی ئیسفادە شەنشە نەکرد بە پێچەوانەوە پلاستیک و شوشە و چی شوشە ئی نیشانە ئا مادە پلاستیکی نا مادە ئاسن و شوشانە کە هیچ یاگی ئیسفادە شەنە مەکرد مای ملۆ ڕی ڕیسایکلینگ کریەوە بۆ کاتی ئمە فرە گرنگە تاکی دۆناوانێ کەرمی یەکەم واردەکامە نەکەرمێ دلێ یاگی داخراوی کەس هیچ ئیسفادە شوانە کرد لێ سەلەی خۆڵی داخلاوی بەرکم یاگە نەبوو مجمش پانەی ئاژەڵ و گیاندارەکی وەرار دووەم جار وی مەلوامێ هەر یاگێرێ ئاواردە ئا ئاوێ کە زیایمان دەبێ ئاویت پەنەنە چنە دواردن و ئەوی ترە کە جۆرێ ورش بارە پسە قاپێش پەنە کەر و جیاش بازە باد ماو تۆ باڵدارێ ئاژەڵێ چ بێ بەش پێویست پی ئاوێ تۆ بوو ئی ئاوێ وەرەوە ئیسفادە شەنە چەنە کەرۆ. چەنی دەسوەشی چی جوان نەژیوگە پارێزا ئەواتە وازێن مێ نمونەشا زیا بۆ ئیسەی چەپ ملمێ پەی دیدارێ چەنی نویسەر و مۆچیارکەر و پەروەردەیی کاک سالار فەتاح سەر و پەیوەندیە کۆمەڵایەتیەکێ جە سەردەم و تەنگەژەی سیاسی و ئابووری و تەندروستیەکانە بە تایبەت کە ئیسە کرونا تەنگەژەکێش فرەتەر کەردێنە فەرماودێ پەی ئی دیدارەیە. کریۆ واچ و پێ وەڵام و ئی سوالێ و پرسیارێ تا هەم کریۆ واچ و وەشبەختانێ هەم کریۆ واچ و بەداخەوە یانی بە نیگەرانیەوە جە ڕاسی ئێمە ئینامێ سەردەمێ وەنێ سەردەمێ دوەسەر تاومێ ئی جۆرە وەسائل و سەردەمەیە کە هەن بە شێوازێ فرە خاس سوودش چەنە وەرگێرمێ پەی ئا بابەتەیە شمە پرسیارەش سەر کردێ کە بابەت و بواری کۆمەڵایەتی و پەیوەندیە کۆمەڵایەتیەکان. ئێمە هەر وەختێنە چی جە ئارۆنە قسێ وە سەر و پەیوەندی کۆمەڵایەتی کەرمێ مشیۆ خیاڵی چما لا وەسائیل و جوور و ڕەوابت و کۆمەڵایەتیۆ بۆ ئا وەسایلە ئینەیە بوار و خزمەتینێ. کاتێ کە باس و سەردەمەکەی کەری وێژ ئی سەردەمە سەردەمێن قەیران شەنەن بە بێ ئانەی هیچ نامنیشانێ چش بۆ قەیرانەکە پەی نمونەی مەسەلەن ماچا قەیرانی ئابووری پەی وەختێ کە تەنگژەی ئابووری هەن فەقیری هەن، نەداری هەن، بێکاری هەن، یا قەیران و نەوەشی کۆرۆنای کە ئیسەنە فرە باوە و باس کریۆ جە گرد و دنیەێ و تازەترینیچ ئی مۆدێلە تازە و کۆرۆنایە کە خەڵک سڵەمیۆ چەنەش جە دنیانە پێسە وڵاتێ بەریتانیای کە چی چەن ڕوانە فرە بە سەختی باسش کەرۆنە. بە بێ ئی باسایچ هەر وێش سەردەمەکە قەیرانش چەنن چوونکە سەردەمەکە سەردەم و گۆڕانکاری خێرایە. فرە چێوەکێ بە خێرایی فاڕیا. ئی چێوەێ کە بە خێرایی فاڕیا جۆرە قەیرانێ دروس کەرا ڕەنگا ناونیشانێ فرە دیاری پێسا ئابووریش ور نەگێرا بەڵام ناونیشانی دەروونی کۆمەڵایەتیێ ور گێرا پێسەوانەی ئینسانەکێ هەست بە غەریبیێ دەروونی وێشا کەرا هەست بە غەریبیێ جە پەیوەندیە کۆمەڵایەتیەکاشا نەکەرا چونکە پەیوەندیەکیشا ناجێگیرێنێ هەر هەر ڕوێ چێوێ تازە وینا پەیامێ تازە وینا جە عێلاقاتەکاشا نەچەنی دەوروبەریشا فرەترینی چێژانە کە پاسەکەرۆ وەسیلەکەن ئا کاریگەرێ دروس کەرۆ. ئەگەر جاران ورد بیۆ خەڵک جە خێزانە نە عیلاقێ وە دروس کەرێ ڕەنگە فرە کەم خەڵکێ ئەشناسیا ئامێ نەشناسیا ئامێ ژیوایشۆ ئەشنایەستیش چەنی دروس کەردێ بەڵام ئارۆنە نەخێر تۆ جە شەو و ڕوێنە ڕەنگە بە کوتوپڕ فرە خەڵکێ بەیا ژیوایتۆ جە ڕاو وەسائلە کۆمەڵایەتیەکاوە. هەر ئینە پاسەش کردن ئینسان خێاڵش جە دنیای مەجازی نە، علاقاتی ئجتماعی نە، فاڕیەوە پەی دنیای مەجازی کە وەسایلی ئجتماعی دروسش کەرۆ کە تۆڕە کۆمەڵایەتیەکێنێ. چی ئی باسەی کەرونە من چی پرسیارێشمە پەی ئینەی تا و سوودش چەنە ورگیر و پەی زەمەن و قەیرانی. چونکە ئێمە کە باس چانەی کەرمێ ئینامێ سەردەمێ وەنە کە باس و کۆرۆنای کریۆنە چەنی چی سەردەمەنە کە کۆرۆنا پاسەش کردن ئینسان پەیوەندیە کۆمەڵایەتیە ڕووبەڕووەکاش کەم کەرۆوە دوروزۆوە ئەی بەدیلش چێشا پێ ئی پەیوەندیە کۆمەڵایەتیە ڕووبەڕوە ئایش وەسایل و کۆمەڵایەتیا کە ئینا خزمەت و ئینسانەکانێ هەر ئانەن ئینسان جەڕاو وەسە ئیسە من کە قسەی چەنیشمە کەرو گر چێوەکام ویندێ جلوبەرگەم ویندێ ڕەنگەو قژام ویندێ عەینەکەکام ویندێ دەنگم مژنەو دێ هەر ئانەن مەتا دێ دەسم دەی دێنێ یەعنی کریۆ من هەر جە ئیسە پێسە بۆ چەنیتا نیشتە بوورە قسێوە وەشە کەرو تاسیر سەر و شمە منیۆرە هەر ئیسە ئەگەر خێاڵتا بەس پەی لا نوکتێوە بەرونێ نامەیەک کەسێوە بەرو کە یادەوەری شمەنێ کەسێوە قسە وەش بێن یەکسەر زەردەخەنە گنۆ سەر و ڕوخساری تا و کاریگەری تا سەر منیۆرێ. چی ئی نموونەیە ماروە گەرەک ما واچ و ئێمە چی سەردەمەنە کە وەسائلی ئیتسال فرەن فرە جار فرە خاس تاومێ سوودش چەنە وینمێ پێ کەم کردەێ ئا تەنگژە دەروونیا کە جە دابڕانی کۆمەڵایەتی فیزیکی ڕووبەڕوونە دوچارش بیمێ. ئینە باسێ جە باسەکان کە پێسە و مژدێ وە ئنسان تاوە ورش گێرۆ سوود جە وەسائلەکا ورگێرۆ پێ پەڕ کردەێ ئا بۆشاییە کە قەیرانێ وە پێش دروس کەرۆ. من گەرەکما ئینەی فەرامۆش نەکەرو ئایا فرە جار من ئا پرسیارێمە وەنە کریۆ ماچا فڵانە کەس ئایا کریۆ ئێمە کۆرۆنا پاسەما پەنە کەرۆ عیلاقاتە ئیجتیماعیەکا ئیتر بڕمێرەو پەیوەندیەکان نەکەرمێ من گجار جوابم دانە واتەنم من باوەڕم پانەی هەن ئینسان مادام بە تەئریخش بوونەوەرێ کۆمەڵایەتیە ئا عیلاقاتە ئیجتیماعیە فرەتر خزمەتش یاونۆ پەنە تا زەرەر تەنها ئانەن چەنی جە نەوەشیە تەری سادەینە کە جاران ئەنفلۆزێوە سادە ما بیەن خەڵک گێرتەنش و دماو هەفتێوە نەجاتش بیەن بەبێ مەترسی عادەتش پەنە کردن بەڵام جە تۆقێوە ڤایرۆسەکە فاڕیانەوە بەڵام هەر ئینسان پارێزش کردن پێ ئی نەوەشیەیچە مشیۆ پارێز کەرمێ بەڵام مەبۆ تەرسێ چانە ماچەنە دروس کەرۆ کە ئینسان ئیتر بە تەمامی بڕیۆرێ چونکە ئا دەرهاویشتێ کە سەر ئینسانیۆ دروسێ با جە دابڕانی کۆمەڵایەتینە وردە وردە من گجار ماچوو لە جێ چوونی دەروون یا پێسە ماچوو چەنی دەس یا گێم شۆ وردەڵێم شۆ بە کوردی و هەورامیە ڕەسەنەکەوێ ماچ وردەڵێ شۆ دەروونیج وردەڵێم شۆ فرە فرە قەرارا ژیوا و بڕیارا ژیوایمەنە مشیۆ ئاگاداری ئانەی بیمێ گەر هەر پارێزێوە کەرمێنە مەبۆ دەروون ما وردەڵێ بشۆ یەعنی چێش مەسەلەن کابرا وەرو ئانەی ئەاوتاتەش پارێزنۆ جە نەوەشیەکەی تەمام دوور شاسەنە گێرۆ مەگەر تەنها تەلەفۆنێ شا پێکەرۆ و وەسایل و ئیتسالی چانەی چانیە ئاێ فرە بەیا تۆڕە کۆمەڵایەتیەکا و پسە گەنجەکا و کەسە شارەزایەکا ڕووبەڕوو یەکتری بینە ئینێ یانێنە دوورە نشین و ئیش فرە مەلۆ لاشارە من نیەنا هەرگیز چەنی ئانەی چونکە باوەڕم پاسەن و ئانە کە زانست ماچۆش بە ئێمە پەیوەندی کۆمەڵایەتی وزە بەخشەوە بە ئینسانی و بەرگری ئینسانی زیاکەرەوە پەی چارەسەر و گرفتەکە وەرو ئانێ هەر کەسێوە بە هەر پاساوێ گەرەکەش بۆ ئارۆنێ تەمام وێش بڕۆ رەجە کەسە ئازیزەکاش من ماچوو کارێ خاس مەکەرۆ با وێ پارێزی کەرۆ بەڵام نزیکیە کۆمەڵایەتیەکەیچ هەر کەرۆ بلۆت لێیانەکەی سەردان کەرۆ بەڵام بکچێ بە پارێزەوە پێسە ئەگەر جارانی باوشیش کردن پۆرە ئیسە باوشیش نەکەرۆ پۆرە چونکە مەزانۆ ئایا چا لەحزەنە ڤایرۆسش ورگێتەن یا ورش نەگێرتەن بەڵام با نزیکیەکەش بۆ با بلۆت لێیانەکەیش بەڵام بە پارێزێ و بە کارێ ژیرانە کە زانست چەنەما داوا کەرۆ نمونەێ گولانە گێڵنوە پەی پشتگیری ئی قسێمە ئانی کە بوار و تەجروبەی زانستی و تاقیکردنەوە زانستیەکانە کار کەرا لوێنێ پەی نمونەی دراسە شاسەر و ئا کەسا کردن کە بە ساڵاچوێنێ دلێ خانەکا بە ساڵاچوانی نەژیوا چەنی ئا کەسا بە ساڵاچوا کە دلێ یانەی نە دلێ کەسوکار و وێشا نەژیوا ئەگەر کەسێ نەوەش گن و جە خانە و بە ساڵاچوانی نە چندین دەرمانی چشپێ بەکار مەیا جا ئەگەر و خاس بێیۆش فرە فرە خاوە بەڵام کەسێ وە دلێ کەسوکار و وێشە نە نەوەش گن و تەماشە کەری زووتەر خاس بۆوە هەر تەماشە و ڕەنگ و ڕوخساری چشکەرێ تەماشە کەری ڕەنگ و ڕوخسار و بە ساڵاچوێ کە ئینا خێزانەنێ فرە گەشتەر و شۆخدارتەرە تا کەسێ کە ئینا خانەکا بە ساڵاچوانینێ. هەرچەنی زارۆڵێ وە گولانە ئەرا وەیش کەرۆ ئینا خزمەت و ئەێنێ ڕەنگ و ڕوخسارش چا دەقەنە فرە زەریفتەر و بەشەوقتەرە تا ئا لەحزە کە ئینا هینەکانە خانەکا زارۆڵانێ پەی نمونە دلێ ئەنێم پەنە شاماچمێ دایەنگەکانە کە ئینێ لا دایەنێوە کەمێوە یانە یانەنێ جەسایە و ئەیەکێنە شەوق و ڕوخشارش زیاترە خۆ هەردوویچ تێکەڵی کۆمەڵایەتی شاهەنجە هەردووی لاحەزەکانێ بەڵام ئا بەها مەعنەویە ڕۆحیە کە ئینێ ئینسانەنە وێژ ویر شا چەنە کەرەو بە عومرێ چەنی شا ژیوان هۆکارێ گرنگەنێ پێ ئانەی ئینسان ئنرژیش وزەش و لایەن و مەعنەویش پێ چارەسەری پێی تەندروسیش زیاتر بۆ جا وەر من ئینەی گجار کەرو بە بنەمایە کۆمەڵایەتیە ماچونە مشیۆ ئینسانەکێ سەر بار و گر کێشەکە پەیوەندیە کۆمەڵایەتیەکاشا بەردەوامێ با نمونە تەرە فرە گولانی گێڵنمێ پەی ئی وینەرەوە شەیسا کە چەم شا جەسالاریا تو تەماشە کەری چی خەڵک تەعزیەژ وەخت وێژ نیانەرە سەردان کەرۆنێ چی خەڵک ملو ماچۆ لوەلا نەوەشی هەر پا تێکەڵە کۆمەڵایەتیە جۆرێ جە شیفا مێ پەی نەوەشەکەی ئیتێمامش پەنە دریو بایەخش پەنە دریو بەرەو چارەسەر ملۆ و بەڕاستی من ڕێم پاسێنە ئەگەر کەسێوە داخوازیش جە تۆ بۆ ببلی پەی لایش مەبۆ واچی وەڵا من نمە و نەوەک تۆ نەوەش گنی. بە عەکسۆ لووە پەیلایش سەردایش کەرە چون داخوازیە ڕۆحی و مەعنەوێکۆ ئای داوا کەرۆ کە تۆ سەردانش کەری. بەڵام ئەگەر کەسێش بەرعەکس وێش پاسەش پەنەخازری سەردانش نەکەری جەڕۆ ڕۆحی و مەعنەویۆ باوەڕش پاسەوی من پێشنیار کەرو چی با هەلومەرجە کۆمەڵایەتیەنە چاوەختەنە سەردانش نەکریۆ چ جای ڤایرۆسێ بۆ کە فاڕیەوە چ جای حاڵەتێ تری کۆمەڵایەتی بۆ کە ئینسانەکە پیویستش بە تەنهاییە. خۆ شەرت نیە ئێمە تەنها کە باس و قەیرانی کەرمێ، قەیرانێ هەن گرد و موجتەمەعی گێرەوە، قەیرانێش هەن تاکێوە گێرەوە. جاری چانە هەن کەسێوە بارودۆخێش پێ دروست بۆ هەر بین و ژەن و مێردایەتینە. ئینا دۆخێ قەیراناوینە. چا لەحزانە پیویستش بە بێدەنگیە ماچۆ تکایە کەستا نەدۆنۆم. چا وەختەنە تۆ پیویست مەکەرۆی تر بلی دۆنیش چونکە وێش پیویستش پا بێدەنگیەیە. جا وەروانەی بە پاو پیویستی ڕۆحی مەعنەوی ئینسانەکا ئینسان هەنگامە منیۆ بەرامبەر بە وەرانوەرەکەیش. سەو ئی کۆمەڵگا وێما کە هەرێم کوردستانین فرە سوود ما وینان یا ئا ئامرازە تەکنەلۆژیە کە وێما بەرهەممان ناردێنێ و کە ئینای ئیدارەێ خوەی وێما هەنما وێما وێما بەرمێ ڕاوە سوودیش ما جە تەکنەلۆژیەکا ورگێرتان و قەیرانەکەیچ کە بەشێشا تەکنەلۆژیا مارۆشا بەشێچشا قەیرانێ تەرێنێ کە وەڵێن ئاماژەم دا پەنە تەسیرشا هەن سەر جوور و ئینتمای چەنی جوور و عیلاقاتی ئیجتیماعی فاڕیۆنە جوور و ئینتیمایچ مەفاهیمەکێچ چەمکەکێچ فاڕیا. من چەن جارێ تریش واتەنم مەبۆ ئێمە بە تێڕوانین ما پەی ئینتیمای ئانە کە پەنەش ماچا ئینتیما پەی نیشتیمانی یا ئینتیما پێ کۆمەڵگای هەمان ئا تەوەقوعە و ڕابردووی بۆ پەی ئینتیمای هەمان ئا پێناسە و ڕابردووی بۆ پەی ئینتیمای. جە ئیسەنە ئینتیما ئەگەر جەلاو سیاسیەوە ئانە بۆ تۆ دەنگ دەی بە حزبەکێش ئینجا ئینتیمان بە ڕاو من فرە جار ئینتیما ئانەن کە تۆ دەنگ نەدەی پا حزبەیە جا ئینتیمان. ئەگەر جە ڕابردوونە مەسەلەن ئینتیما پاسە پێناسە کریا بۆ پێ نەتەوەی ئانەن گر کە جلوبەرگی کوردی کەرۆنە جە سەردەمانێ نە ئانە ئینتیما بیە بۆ شەرت نیە ئیسە جلوبەرگ کەردەینە ئانە ئینتیما بوو چونکە خەڵکێ هەن جلوبەرگی کوردیش کەرۆنە بەڵام خیانەت جە کۆمەڵگاکێش کەرۆ بە عەکسۆ جاری چانە هەن جلوبەرگێ میللی وێش کەرۆنە پاڵشەنە خراپە کەرۆ چەم پۆشی کارێ کەرۆ پێ چەم بەسی پێ خراپەی وەرو ئانی ئەگەر ئێمە باس و نەتەوەی کەرمێ باس و کۆمەڵگای کەرمێ کە من زیاتر ئینانە چەنی کۆمەڵگای ئا کۆمەڵگا کە سنوورە جوگرافی و مێژووێ هاوبەشەشان نامی نەتەوەیش نەنیە و پاڵ چونکە جە جوگرافیە نەکریۆ نەتەوەێ تەرێ ژیوا چەنیت و چونکە ئیسە سەردەمەکە سەردەم و هاونیشتیمانیە هاونیشتیمانی ئا کەسەنە کە مەسەلەن تۆ ملی وڵاتێ تەر بی بە هاونیشتیمانی کابرێوە هیچ مێژووێ هاوبەشەوە نەبیەن چاوەڵ بەڵام هەمان مافەکە ئا کەسەی تە دماو زەمەنێ دریا پەنێ گر مافەکە ئا وڵاتێ ورگیرین نە فرە فرە بە ڕێزی چۆ ئحترامی چۆ ئێمەش ئەگەر باس و هاونیشتیمانی کەرمێ کەلامنۆ ئیسە ئینتیمای هاونیشتیمانی بیەی ئانەن کە تۆ دەرک و مقابلیت پێ وەرانوەرەکێت بۆ دەرک و مقابلیت بۆ ئا چێوە پێ وێت پەنە دووەشا پێ خەڵکی پەنە دووەش بۆ. چەنی ئێمە داواما کەردەن وەخت وێش واچن مێ سەردەستەکی وڵات و ئێمە کە عێراقەنە پێ نمونەی سیاسەتی باڵادەست سیاسەتێ واچن مێ عەرەبی عەرەبیە چونکە سیاسەت و بەعسی ئەنە باس و عروبەی کەرێ باس و چیوی تری نەکەرێ یانی مەفهوم و هاوڵاتی بێژ لاوە نەبێ بەڵکو مەفهوم و ئینتیمای عروبیش بێ پێی نیشتیمانی عەرەبی و پێ عەرەبی. ئەگەرچی زەڕبێش دێ خو عەرەبەکایچ عەرەبەکایچ کوشێ. مەبۆی جە ئیسەنە ئێمێش کە باس و ئینتیمای نیشتیمانی کەرمێ پاسە بزانمێ هەر کەس عەلەمێ کوردیە بەرز کەرۆوەێ عەلەم و کوردستانیش بەرز کەرۆ ئینە ئینتیماش هەن. نەخێر فرە جار چێر و چ پەرچەم و عەلەمێ چەنێ تۆ زەڕبە مڵێ مڵێی نەتەوەکەێت مڵێی هاونیشتیمانیەکات. بەڵکو جوانترین پەرچەمێ و عەلەمێوە کە بەرز کریۆ ئاڵێوە کە بەرز کریۆوە ئاڵا و کەرامەت و ئینسانیە. کە گر ئینسانێ بەبێ ویر کردەوێ جە ئینتیمای سیاسیش یاگێ ڕێزی بۆ. چونکە ئێمە باس و ئانی کەرمێ ماچمێ ئانە پێوت پەنەد وەشا پێ وەرانوەرەکەێت پەنەد وەش بۆ. من پەنەم وەشا چێر و ئاڵاو کوردستانینە عەرەبەکێش حەسیاوێ. مەسەلەن ئانی کە ئامێنی ئی وڵاتەی خەڵک و وڵاتێ تەرینی پێ نمونەی ئیسە سۆمالی، فیلیپینی، مالیزی وڵاتا تەری واچمێ. ئامێ با ئی وڵاتە کار و کاسبی کەرا حەز کەر و پێسە کەسێ وە خەڵک و هەورامانی، کەسێ وە خەڵک و شارەزووری، خەڵک و بادینانی، خەڵک و گەرمیانی چەنی وەرم شائانەن چێر و ئا ئاڵێنە سەیاوە ئا خەڵکێچە مشیۆ سەیاوە ماف شا پارێزیۆ ڕێز شا وەنەی وەنەی گیریۆ هەر ئینسانێ وە پی ڕوانگۆ بریۆ ڕێز جە خەڵکی گێرۆ من ماچو ئینا خزمەت و نەتەوەکەیشەنە هەر ئانەیچ پاسەش کەردەن تەماشە کەری ئێمە خەڵکێچ وڵات وێش جیا مازۆ مڵۆ دەریاچەکان ملۆ پێ وڵاتێ تەری غەریبی نەژیوۆ چونکە هەس کەرۆ چا وڵاتە نەچیر و عەلەمێ جیاوازتەر کە این و وڵاتەکە وێش نیەنە این وڵاتێ تەرینە ئێ هیچ خزمەتێش. پا وڵاتێ چاوەڵ نەکردن بەڵام ڕێزش وە نەگیری و ئینتیماش پێ ئا وڵاتێ پێ دروس بۆ. یەعنی ئانە کە ئینتیما دروس کەر و پێ ئا جوگرافیایا چەنە ژیوی، هەست کەرەیا هەست کردەیا بە دادپەروەری، هەست کردەیا پانەی تۆ پێسە ئینسانی ڕێزە چەنە گیریۆ. هیوادارەنا ئێمە بەرەو ئا فەرهەنگە بلمێ، پێسە ئینسانی ڕێزە وەرانوەرەکەیما گێرمێ، هەر کەسە ئینسانە ڕێزش پارێزیۆ و مافش دریۆ پەنە بەبێ ویر کردەیۆ ئانەی ئایا ئی ئینسانە ئینتیماش پێ ئی چێوەی هەن یا نیە. بەڵکو پابەندە بە قەوانین و ئا قانوونێ کە ماف و ئینسانی شا چەنە پارێزیان، ئومێد کەر و قانوونەکە هەرێم و کوردستانی، هەڵسەنگاندنەکە هەرێم و کوردستانی سەر و بنەما و ئینسانی مەرزیارە، نەک سەر و بنەما و نامنیشانێ تر بە دەرجە ئینسانی. فرە فرە لا منۆ گرنگە جە ئیسەنە ئاماژە دەیمێ پا بابەتەی کە ئایژ ئانەن قەیران کاریگەریش سەر و توێژەکات جیاواز جیاواز هەن پەی نمونە ئیسە هەلومەرجی ئابووری نەک جە ئیسە نە جا ڕابردووی چەنە بە پاو ئی کۆمەڵگاو ئێمە گر کێشەوە دماجار مجیوەد لێیانەی هەر کێشەوە بێ سەر و کۆمەڵگایرە دماجار نەتیجە و کێشەکەی دلێیانەکەی نەوەرگنۆ یۆ چا بابەتا کە فرە گرنگە ئاماژەش دەیمێ پەنە بەڕاستی ئایژانن بزانم قەیرانەکەی پەی نمونەی قەیران و ئابووری بە تایبەت کە باس کریۆ کە جەیسەنە هەرێم و کوردستانی و هامسایەکیشمان تا حەدێ ئینێ قەیرانە نە مشۆ هۆشیشمان لای شاوە بۆ هەست نەکردمێ تەنها ئێمە قەیرانمان و کێشەمان پەی نمونەی قەیران کە دروست بۆ نەتیجە و قەیرانی سەر و کەسەکە بە جۆرێ جیاواز تەئسیرشن پەی نمونەی پیەوە کە ملۆ بازاڕ هەرمانەش دەس مەگن و کیسەش گەرم مەبۆوە بارە شۆ پەییانەی نەتیجەکەی چش سەر و حەتمەن خێزانەکەی چش دوەقات هەن چونکە کەسێ کە چەمەڕوانی کەسێ تری کەرۆ نە فرە قورس تەرا سەر و ڕۆحی و ئیحساسیش تا کەسەکە وێش نیا چەمەڕوانی نە وەرو ئانەی فرە هۆشما لە ئانەیەوە بۆ ئێمەی زەڕ بەرئاوەرێ یا نان پێڵاکەرێ پێی خێزانی ئەگەر نەتاواما جە بازاڕ و کاری نە نانێ پێڵا کەرمێ پێ زاڕۆڵەکە کە دڵ وەشێ بە چەنیا زاڕۆڵێ ئیستە زیێنێرە داوا کەرا خوا واران وارنۆ ئەیاران و مەیاران کەرا و چەمەڕوانی خواینێ پاسە ئینسان کە چەمەڕوانیش بی دەسەوەسانە ئیتر تا جواب و داخوازیەکەش دریەوە با پیا کەمێوە دلێیانەی سەر باروانەی ئەگەر کیسەش هاڵی بی قوت و ژیواش ناردەبیەوە یانە کریۆ جەلایەنە مەعنەویەکەیەوە ورە و خێزانەکەی بەرزتر کەرەوە کریۆ دڵنەواییش زیاتر بۆ پەی خێزانەکەیش و هامسەرەکەیش و بەرعەکسیچ کریۆ هامسەر لێیانەی ناکەسە کەی نایانەنێ ئاڵ کاریگەریش بۆ سەر و دڵنەوایی کەردەی نان پێاکەرەکەی من فرە جار دیقەت و ئانیم دان یانە بیەن سفرەش فرە گەرم نەبیەن بەڵام محبەتش هەر گەرم بیەن فرە یانەیچم دیەن سفرەش گەرم بیەن بەڵام محبەت لیانەی شەنە سەرد بیەن وەرو ئانەی مەکریۆ ئێمە پاسە بزانمی تەنها نان تەنها زەڕ گر چێوێ ما پێ چارەسەر کەرۆ بەڵکو موحبەت فرە چێوێ ما پێ چارەسەر کەرۆ فرە دەردێ ما پێ چارەسەر کەرۆ و هەر دێ سەرەتا و قسەکە ئانەیچ ما باس کەر کە وەشەویستی و موحبەت دەرمان و دڵان بەڕاسی و ئانە تەجروبە و مرۆڤایەتی ئانەش سەلمنان ی ئەگەر هەڵە نەبوو باڵوڵی دانان ماچۆ ژیوای یاونانێ نەتیجەێ فرە دەردێ هەنێ بە دەرمان چارەسەر مەکریا بە موحبەت چارەسەر کریا هیوادارن ئا هەلومەرجەکەما هەر چێوێ بۆ با ڕووەشی و دڵگەرمی و قسە گەرمەکێما با هەر چەنی قەیمیا واتەن ئەگەر نانی چڵ گەنمی نیە با خوڵقۆ گەنمی نەبۆ چونکە ئەوسا هەڵبەتە گەنمی پسە دانەوێڵەی بایەوە نرخێ زیاترە جە یاوا بیەن هیوادارەنا ئێمەێج موحبەتما چارەسەر و فرە دەرداما کەرۆ و بە دڵنیاییشەوە ئا قەیرانێ کە ئیسە هەنێ دەرەنجام و کەمی موحبەتی نێ پۆکی فرەتر هەست شاپە نەکەرمێ جا هیوادارەنا موحبەت جەیانەو گردی تانە گەرم و گوڕ بۆ سفرە و گرد کەسیش گەرمتەر بۆ ئیشاڵا. جا یۆ چا پەیامە بەڕاستی من کە عیلاقەش پانەێ بێ کە واتم یا ماچونە کە گر لەحزێنە ئێمە پێویستما پانەیە پەی وەرانوەرەکەی ئا ئامڕاز و ڕێگ ڕایە بێزمێ کە وەشەویستی بەیان کەرا پێ وەرانوەری چونکە ئینسان یەکەمین دەرمان پێی ژیوایش وە گرنگترین دەرمان پێ ژیوایش دڵنیاییە وە چ چێوێش دڵنیایی دروست کەرۆ وەشەویسی تۆ بە وەرانوەرەکەی سەلمنی وەشەویسە لا تۆ دڵنیاییش پێ دروست بوو زارۆڵە دایم کە چەنی ئانەی ئینا چەنی ئایاوتاتێش هەر شۆنی دڵنیایی رە گێڵۆ دڵنیایەکەی چنانن بزانو ئایا ئایاوتاتێش هەر وەشەویسا لاشاوە بێگومان ئینە جە زارۆڵێ وە لە جە خێزانێ وە ئەی کۆمەڵگاێ چی هەلو مەرجە. فرە تەنگژاویە کە میدیەکێ ما کە کەناڵەکێ ما فرەترین بابەت و دڵتەنگی، بێ هیوایی، بێ بێ متمانەیی بڵاو کەراوە کە فرەترین تەرکیزی نا سەر و ئا خەبەرە کە ئاماژەنی کە نیشانەنێ پێ ئانەیە دنیا بەرەو خراپە ملۆ بەڵام پاڵ و ئانەی چەنە یەک دنیا چێوێ جوانێ هەنێ کە دەلالات و ژیواینێ کە من گجار ماچوونە یاگێ نەوینی باخچێ وە گەڵەکێش ڕێزا بەڵام یاگێ تەنە نوینی دنیێ وە شکۆفێ هەنێ دنیێ وە درەختێ چەمێ کەراوەێ گەڵێشا تنگ ناوەێ وەرو ئانێە هەرچێگۆ ئینسان دایم بە بەرامبەرەکێش واچۆ ئا ئینسانی جادەکانە تۆ پاڵ شارە ڕەو بی هەر یۆ چانیشاد ناخش پەڕا جەوە شەویسی و ناخیچش پەڕا چەمەڕوانی کە ئینسان سڵامێ وە بەڕ زەردەخەنەێ وەشۆ وەرانوەرش پێشکەشش کەرۆ. کە ئێمە جە ئیسەنە مامەڵە کەردەی ما چەنی یۆی تەعامول کەردەی ما چەنی یەکترینی بەڕاسی جە گر وەختێ زیاتر پێویستش بە وردەکاری هەن چونکە هەم دەرفەت و پەیوەندی فیزیکی ما هەن کە ڕووبەڕوو تامی یەکتری دۆنمێ هەم دەرفەت و پەیوەندی مەجازیشما هەن جە ڕاو ئامرازەکە کۆمەڵایەتی و وەسیلەکە پەیوەندیە کۆمەڵایەتیەکە کە بە تۆڕە کۆمەڵایەتیەکە یا بە تەونە کۆمەڵایەتیەکە ئاشناسیەنێ کە ئێمە تاومێ چەنی یۆترینی قسەێ کەرمێ و سۆز و محبەت و مێهرەبانی ما پەخش کەرمێ پە یەکتری کە بۆ بە هۆکار و وزێ وە زیاتر و لاشە و گیانی ما وە زیاتر دڵنیایی دەیمێ بە وەرانوەرەکەی ما کە من ماچوونە ئینسان هەرچی کەناڵێش دەس گنا پەی ئینەی پەی وەرانوەرەکەیش سابت کەرۆ کە وەشەویسا لاشۆ فرە فرە گرنگە ئا کەناڵا بێزۆوە و پەخشش پەنە کەرۆ پەی وەرانوەرەکەی. جا ئیسە ئێمە ئینامێ هەلومەرجەوەنە کە فرەترین کاریگەری تۆڕە کۆمەڵایەتیەکە بە لایەنی سلبی هەن کە تەئسیرێش نیانەرە سەر و ئحساس و ئینسانەکانەوە کە کەمتەر پاسە هەستکەرانێ وەرانوەرەکەش وەشەویسیش بۆ پێش بە بێ ئانی بشناسۆش. بەڵام من چێگۆ دڵنیایی گەرەکما دەو بە وینەر و ئی بەرنامەیە بەڕاسی یەک دنیا ئینسانێ هەنێ کە پاڵ و تۆرە ڕەێ با مەشناسیشا بەڵام پەڕاوپەڕێنێ جە وەشەویسی. پەڕاوپەڕێنێ چانەیە حەز کەرا دەس و باوەشی کەراوە پێ ئینسانەکا خزمەت شا کەرا وەشەویسیشا پەنە بەخشا چونکە ئینسان وێش جە سروشت شەنە ئا چێوە کە چەمەڕوانیش کەرۆ جە وەرانوەری جەوێ شەنە هەن کە پێشکەشش کەرۆ بە وەرانوەرەکەیش هەر من چێگەو بەرعەکسەکەی چشما چوو بە بە تۆی بینەری ئا چێوە کە تۆ چەمەڕوانی کەری خەڵک وەرانوەرت بەرخورد کەرۆ دەی تۆ پاسە بەرخورد کەرە وەرانوەر و کەسەکە هەست کەری فرەترین خێرە گێڵۆ پەی لایت و فرەترین وەشەویسێ گێڵۆ پەی لا ئا کەسەێ کە ڕەفتارەی مرمانۆ. با من هۆشم نەشۆ جارێ تەر ئینەی دوبارە کەروە ئێمە ئینامێ سەردەمێ وەنە وێژ ئی سەردەمە پاسەش کەردەن وردە وردە تەپ و تۆز و خەمی وزۆ ناخما وردە وردە گەرد و غوبار و خەمی وزۆ ناخما مشیۆ چەنی قەڵیمیا جاران قاڵیێ شا بیێنێ پێسە ئیسەی نەبیێن ئی ئی کومبارێ یەک بار مەسریف یا یەک ساڵ هەرمانە شا کەرا ساڵانە تەپ و تۆز شا تەکنێنێ هیچ وەخت نەشۆرتێنێ شا بەس ئاردێنێ شا بەرۆ چەنی ژەنە هامسایا پیا هامسایا گرگێتەن شا پێ وەرە قاڵی یانێ وە شا تەکنێنێ هەر پاسێژ ئێمە پێ وەرە تاومێ تەپ و توز و خەم و دڵ و یەکتری تەکنمێ پێ وەرە تاومێ هەماهەنگی کەرمێ چونکە ئینسان خوای بە جۆرێ دروست کردن مچ پەنەش وچیۆ بوونەوەرێ کۆمەڵایەتیە حەزش بە ڕەفاقەتی و تێکەڵی ئەویشا تەریە تەنانەت ئا وەختەیچ کە تەنها ملۆ ژوورێ وە بەرەو زۆرێ خەیاڵەکا وێشە نە قسەی کەرۆ چەنی یۆ تەری خەیاڵەکا وێشە نە گلەیەشە نە چەنی جە کەسێ وە کە کە تۆ مەوینیش ڕەنگە نەزانی کێن وەرو ئانەی ئێمە دایم چەمەڕوانی ما پاسە دروسی کریەنمێ بۆ جە وەرانوەری وە ئی هەلومەرجە جە گر وەختێ زیاتر پاسە ما پەنە کەرۆ ئاگاهاری ما جە یەکترینی بۆ. چەنی سپاس و دەس وەشی جە کاک سالاری ئیسەیچە ملمێ پەی ئەژنەویەو داستان و گمبیەو کناچێوی گولانێ جە ئەحماواینە وە کەشماڵ کەردەو خەڵک و دەگاو ئەحماوای شۆنی شەرە فەرماودێ بلمێ لاو شاهد حاڵەکاو ئی ڕۆدایە. بەنامی خوای گەورەی. وەڵی گرچی وینە قەیمیاما فەرماوان شا هۆرامان یاگی پەنێن. باواتا ئی کوی یاگی پەنێ بینی. هەر ئی پەناگایچە بیەن کارێ وەش کەردەن کە هەمیشە خەڵکێ وە ئاوارە خەڵکێ وە وەنەقومیا خەڵکانێ وە بەردەوام ڕۆژ کردێنە هەورامانی و ئامێنێ ئێگە پەنا بێنێ یاگی پەنێ بینێ. ئی پەنێچە پاسچە کردن فرۆ جاری چیروکی و چێوی دڵتەزێنێ ناڕەحەتیش جیا ئاستێنێ سەر دڵ و خەڵکی وە کە تا ئیسەیچ یانێ ئینە نزیکەو 17 ساڵین ئی چیروکی ڕۆژ دێنێ چی دەگا و ئێمەنە ئی چیروکی قورسەنە سەر دڵ و خەڵکی و ناڕەحەتەنە یاگی ئەسەفینە. خانەوادەێ وە ئاواری بیبینی ئامێ ئەحماوە ئاوارەیەکە شایتر فرۆ جاری بە نامی سیاسەتیەوە بێ فرۆ جاری بۆنە و وەنە قومیایی ئاوراییەوە ژیوایەوە بێ کۆڵبەری بێ داماگی بێ کۆمەڵە چێوێکی نبینی ئاواری بری ئامێ ئەحماوە جەدەگا و ئەحماوانە کناچێ و گولانێ شابی نامیش بەندی نەبی چوار ساڵانێ بی ئی کناچی یانە نە مزیۆرە یانەو تاتەش دۆڵۆ بابا زەردەڵێ بێ واچمێ وەسۆرە مێ پەی بەرەو دوکانەکە چاگە چێوم سانۆ دوکانێنێ جپسێوەم سانۆ کە وەختێ گەرەک شاگێڵەوە کۆڵانەکەی وێشا مە پێک و گەڵە گێڵەوە ڕاست کۆڵانە تەرێ گێرو ئا کۆڵانێ تەرێ ڕاسەو خۆ مێ ڕۆ منیو ئی کەشیێ ئا کۆڵانێ ڕوەک دەربەنە تەری منیو ئێ کەسیش مەزانوی کرا چ گولانێ کێشا هیچ کەسی نەزانا ئامە بی ئی دەربەنێ ڕۆژ نیە بی ئی دەربەنە نزیکەو دوێ ڕوا یەێ ڕوا ئی کنا چی گومە بیە کەسی نەزانای ناچکو دنیا خەڵک گێڵا کەش نەمەن باغ نەمەن دەشتە نەمەنە یانە نەمەن هەتا خەڵک دوا گێڵا گەوڕەکا جوا چا نەکو سەرش کەدە و گەوڕێ نەزانو بزیەوە گد لایە گێڵامی کنا چی هیچ ئەسەرێ وەش نەبێ ئینە غاباتە پشتی ماوە ئی غاباتە دوێ برادەرێ کاک سادق و کاک تەها حەرەسی ئی غاباتی بینێ ئامێ بینێ ئی دۆڵی ئەپێگەرێ گێڵێ بینێ جپسێ شادیێ بینێ کەوتێ بینێ لەوە بیەبێ سەرنجە پەیشا یانی بیەبێ یاگی پرسیاری ئی جپسە چی ئامانێگە ئینجا کوچێتر گێڵێ بینێ گومانێ چینێ جەن ئی کناچێک مە بیەنە تاکە نەعلێ گولانە و کناچێکی شادیە بێوە ئیتر ئامێ گێڵێ و ئامێوە دەگا وا چا کاکە یاگێنە شۆنێ ماور گرتێنە ئامێ ئێگە کە ئامێ ئێگە ئمەش خەڵکێ وەفرە نزیکەو 40 50 نەفەرا کەوتیمی ئی دەرێ ئی کەشا کەشماڵ و ئی کەشاما کرد ئی ئەس و ئەو ئەس دەشتە دشماوە نەکرد لوامی سەر و ئی لوتە بەرزێ ئەچێگەنێ ئەپاسە گێڵا گێڵێنمی بە هیدیۆ پاڵوێ پەی سەری پەی منەو کەشەکەی گێڵاگێ برادەرە دوورەوە چڕیش ئەو من ماچۆ کاکە چێ وێنا وردە میتنە لا تەوەن سەر و تەوەنێ وە بزانە چێشە سەر و تەوەنێ ئەچینێ و گلانێ وە بێ پسە ئا تەوەنێ هەر عینوی تەوەنێ پەشتیمە نیای نا توخوا وێش دان ملو تەوەنەکێرە و وەرە تاوی سۆچنێنە تەقریبەن دوێ شەوێ و دوێ ڕوی ئی کناچی سەر و ئی تەوەنێوە تەژنایە و ئاورایانە مەردێ بێ ئیتر ئیتر چانە کناچەکێ مادیەوە چورای سەریەوە سەر و کەشەکەیەوە میە مێنا چانە ئاورایە و تەژنانە مەردێ بێ ئیتر ئی چی دەرەوە فەقیرێ وردە وردێ بە دوێ ڕێ چاور وەستێ بێ کەسێ نەبیە بێ بوینەوە شوانێ نەیێ بێ کەسێ نەیێ بێ هەتا بە مەردەی دیەماوە. ئیسەیش ئی کەشە سەرەوە وەهارێ خەڵک م پەێ ماسمی کەمەر بە ڕەزا وەڵێ نە کەو ملێ پەی بە ڕەزای و پەی گێڵای وەهارێنێ خەڵک ملو سەر و تەوەنەکیم و ئەسەفێوە وەرو پەی ئا داماگی ئی کناچە بەسە زووانە چووار ساڵانی ک ڕاش کەوتەێگە و ئەچێگەنە جیامەن یانی بەڕاسی داخ و کەسەرێوە فرەش لی دڵ و خەڵکینە جیاس هەتا ئیسەیش خەڵکانێ ک ڕۆژ گن و منیۆ ئا ناسۆرە قۆڕ گەورە پێسە قۆرتێ گەورەی مێ وەرو چەمات و زاما کولنەوە و یاگی حینی بێ فرە ناڕەحەتی بێ لێ پەنێ. ڕۆڵە ڕۆڵەکێ خەم ڕەوێ نەکەی تەنیا تۆ بووی شادی دڵەکەی ئەوە چەند ڕۆژێ ڕۆڵە گیان ئاخ خەم بە دڵ دەکەیم دوور لە باڵاکەت ڕۆڵە خۆ من شین دەکەیەوە. خوایە نەڕەنجێ لە دڵە گەرمەکەم کورەی ئاگرێ دوور لە ڕۆڵەکەم مەرگ لە ناکاوە ئاخ ئاخ بۆ دڵە گەرمەکەم ڕەنگم شێواوە ڕێگە دەرناکەوە. کەس خان نەبێن یامانی وە دوێ ڕوین پەنەی شەوێ وەچە کناچڵێ وە وێڵ بینە پی کەشەرم پێ ئومە ویزیەوە ئێمە چەنی کاک مەحموودی خوا پەشکەر ئەوەی پێ لێ مەسوول کاک تەها بابلمێ ئەپی غاتا بەقاباتەرە توش تاقەتێ وێڵ بەرکەری دوێ ڕوینە خەستخانە ئێتر لوای مێ دورۆ دیانی من نەعلەکێش ئەچوو ئاوڕژگەنە ئاوەکێ وەزۆرە دەرەکەنێ. ئەچاگەنە نەعلێش دیمەوە دیانی یۆ تەرشا هەردوویم دیوە واتمی نەعلی تازە سنیەنێونی کناچێنی وردە وردە لوانی پاسە دەور و سەڵ مەترێ تەری جپسەکەش پەنە کەوتە بێرێ ئێتر کە لوانی سەر دەمی ملەگای بانگ و مەغریبی شادا بانگ شادا و خەڵک ئەپی وارنە گێڵای گێڵێ ئامانێ پەرتاشا وات شا چێوێ چینە واتم وەڵا من ئی نەعلیمە دیێنێ و تازیشنی نەعلەکی واتم حتمما ئی نەعلی هەنی ئیک ناچێنی با پێشا بروێ ئێتە خۆی سە شەوەنە من تازە مەتاوونە گێڵوێ لوای مێوە نەعلەکیشا بەردێ ئی دەنگ و باسشا ژنی جەماعەت و دەگێ ئامێ من وەستارە بازاڕەکەی واتم کاکە لۆ دێ ئەچام لەگانە گێڵ دێ ئینا پاگەرە تووشیش بیدی ئیک ناچی ئەگە مەنێ بۆ هەر تووشیش بیدی ئەگە نەمەنێ بوو هەر تووشیش بەدی تر کە ملا ئیتیجاکە من وات وەڵا گردیش سەعاتێشە پەیەنەشی لوە ئاردەشاوە بە مەردەی تخوا ئەپاسە بێ. سەرەتا خێر ئامای تاکەرو یاخوا خێر بەیدی بە نسبەت ئا چیرۆکەیەوە کە تراژیدیا بێ پەی مەنتیقەکەی ما بەتایبەت پەی ئەحماوای کە دەگاو ئێمە کەرۆ بە پاوانێ کە من هۆشم بێ نزیکە و حەوەش ساڵانی بیناوە هاوکادا کناچی ئایجەر نزیک و تەمەن و من بی ئانێ کە فکرم بێ من ئانە فکرمێ ئەیا ژاما بە پەشوکیایەوە ئاما پەیلا ئێمە و ماچۆ کناچەکەی من گوم بێنە ڕەفیقە وشمەنە بەشکم گێڵ دێ و وێزمێ شۆ فرە خەمبار دیارە بی ئێمەش گێڵایمی ئیتر ئاڕوە ئانە بێ هیچ مەسیرەش دیار نەبێ و دیارە نەبێ ئاکناجی تا ئانێک کە من فکرم بێ پێ ئەحماوای ئەحماوای و کوڕێ ئەحماوای گر گێڵێ و گردمایی کارەساتەیە بە خەم و وێ مازانێنمی هەر گرد و ئەحماوای گرد ما گێڵێنمی پەیی کناچێ ئێمە هیچ کە زارۆڵی بێنمی هەڵبەتە خەمێ ما بیان وەروانەی ڕەفیقەوە ئێمە بێ تەمەن و ئێمە نەبێ ئانە بێ هیچ مەسیرەش دیار نەبێ تا وێرەگاو ئاڕوەیە وە چا کاتەوەن ئی کارەساتە ڕوەش دێنە ئی خەمە ئی خەمە ڕوەش دێنە پەی ئەحماوا و هەورامانی ئێمە کە ملمی پا کەشەرە یا ئیسە پەنەش ماچا کەش و بەندینی یا کێو و بەندینی بەڕاستی ئانە ما فکر گنەوە کە چیرۆکێ تراژیدیە بی. هەڵبەت پێشە وەڵتەر عەرزم کردیدی ئا خەڵکە کە ئاوارە بوومە ئێگە شارەزا و تەبیعەت وێگەی نییە، شارەزا و بەرز و نزم و کەشی نییە، شارەزا و ئاوی نییە، شارەزا و بڕێ چیوی نییە. ئی چیرۆکە قورسێچە فرۆ جا هەورامان نە دووباری بینێ و ڕۆشا دێنە مەسەلەن چیرۆکی فرێ ساڵانە مەسەلەن یو لوان کەشەرە کەوتەنەرە پێ بەڕەزای لوان لوان بژیوی ژیانیش پەیا کەرۆ یام کەوت لوان قەراخ و ئاوێ ئاوێ بەردەن لا ئێمە ئی چیرۆکی فرە دووبارەێ باوە جە ئەحماوا و جە مەنتقە و زەڵمینە و ئەچی مەنتقە و دەرە و زەڵمینە پێگەرە ساڵانە لا ئێمە چیرۆکی دڵتەزێنێ با ساڵانە لا ئێمەێ چیرۆکی نەخوازراوێ دروستی با کە دلێ دڵ و خەڵکینە هەر مەناوە چندین وەختی مەسەلەن گەنجێ ئامان سەیرانش کردن خەڵک ئامان سەیران ساڵە نەبیێنێ لی دەرەو زەڵمینێ دەرەو زەڵمی یو ئاوی نەبەر و شوونە خنیکیو ساڵە نیەنە پی کەشاوە یو نەگنۆرە پەی گیوا و کەشی ملو یا ئەلغامێش نەتەقۆ پۆرەرێ ئینێ گت خەڵک و مەنتەقەکە وێش بەڵا مەسەن خەڵک و مەنتەقە و لاوێما گت شارەزان زانۆ چێنی کەرۆ بەڵام فرە و جاری چیرۆکەکی چاوە دروستی با کە خەڵکێ نەشارەزان مێ پێ ئێگەیە مل منی و ئی کارەساتیشە چەند دروستی با هەڵبەتە نیمەچش ئاوارەیی و دەربەدەری ئی خەڵکیچە مەسەلەن فرە جاری ئاورایی نەبیەی موحتاجی پاڵ منی و ئینسانەکاوە کە بلا ئی چیوی کەرە بەڵام چیرۆکۆ بەندینی ئینەی ئی کناچی کناچێەوە گولانی بەڕاستی ئیسەیش هەر دلی دڵ و خەڵکینە جاگێ کە سەریش هەنە یانی پێسا ئێشش هەن ئێشێەوە قورسش هەن. بەڵێ ئازیزا هەورامانیچ بێ بەش نەبیەن چا داستانە تراژدیێ و دڵتەزێنا کە جهانە نەڕوەمە ئاواتەوازێنمێ جە نەوەشی و ناوەشی دوورێ بیدێ و تەندروستێ بیدێ تا دیدارێ تەر بە خواتان سپار و ڕۆ ڕۆزگار تاوەش.